چۆنن؟ بەهیوام زۆر باش بن. چەند دڵم خۆشە کە گەڕاومەوە بۆ لاتان. سڵاوتان لێبێ ئازیزان. سەرەتا مانگی پیرۆزی ڕەمەزانتان پیرۆز بێ. دڵخۆشم کە لەم مانگە پیرۆزەیە گەڕاومەتەوە بۆ لاتان لە بەرنامەی ژیری و دیاری بەرنامەکەی ئێوە. جا پێتان بڵێم کە چیمان بۆ بەرنامەکەمان زیا کردووە؟ وەرن وەرن لەگەڵمە. 1 2 3. سێرکەن چەرخێکمان بۆ هێناون بۆ ئەوەی کە ئێوە پێم بڵێن 1 2 3، دواتر پێکەوە چەرخەکە خوڵێنینەوە و بە پێی چەرخەکەمان ئەو کاتە دیاریەکەین کە چی یاریەک یاخود چ بڕگەیەک تاقی بکەنەوە. جا ئازیزانم ژمارەکانمان بە خۆشحاڵیەوە توانیمان کە ژمارەی کۆڕەکیش زیا بکەین بۆتان، بۆیە با بۆتان بخوێنمەوە ژمارەکان. 0770 460 9999. بەداخەوە ژمارەکەی ترمان لا بردووی کە هەر ئەموت نۆ. خەینا بۆ ئەمەیان نێڵم. دواتر ژمارەی کۆڕەکەمان 0751 849 03 13. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەشمان مینیسۆ، هەروەها کۆدۆمۆ. جا من زۆر دڵخۆشم، حەزەکەم یەکسەر دەست پێ بکەین بڕۆینە لای هاوڕێکانمان ئەگەر لەگەڵمان هەبن. کێمان لەگەڵا؟ ئانۆ؟ ئانۆ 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 ئانۆ. سڵاو ئانۆ، چۆنی؟ ئانۆ گوێ لە منە؟ ئانۆ ئانۆ دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە لە مۆبایلەکە و قسە لەگەڵ منا بکە. بەڵێ. سڵاو، چۆنی؟ یەکەم پەیوەندیت. سڵاو سڵاو. سڵاو. چۆنی ئانۆ؟ باشم. یاخوا باش بی. پێم بڵێ پێشتر هاوڕێی بەرنامە بوو یان یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ یەکەم جارمە. یەکەم جارتە؟ بەڵێ. دڵخۆشم. لە پۆلی چەنی چەند ساڵی؟ لە پۆلی دوم 8 ساڵم. تەمەن درێژ بی. دڵخۆشی کە بەرنامەی ژیری و دیاری گەڕایەوە بۆ لاتان؟ بەڵێ. ئەی تخوا بیرتە کرد؟ ئەراڵا. ئەی پێم بڵێ ڕاست ئانۆ، بیری من تەکریان بیری بەرنامەکە تەکرد؟ بەڵێ. بیری من تەکریان بیری بەرنامەکە تەکرد؟ بیری هەردووکتانمە کرد. بەخوا ئێمەش منیش و بەرنامەکەش بیری ئێوەمانە کرد. زۆر باشە. جا مانگی پیرۆزی ڕەمەزانیشە پیرۆز بێ لە خۆت و لە خانەوادەکەشت. لە تۆش پیرۆز. قوربانی. سێرکە چرخێکمان هێناوە بۆ ئەوەی کە بزانین بەختی تۆ لەسەر کام لە هەڵبژاردنەکانمان ئەوەستێت و کامیاریە تاقیەکەیتەوە. باش. دڵخۆشی؟ بەڵێ. 1 2 3 لانە بردووە هاوڕێیان. کەواتە پێکەوە ئەڵێن 1 2 3 و دەست پێکەین. باش. باش؟ باش. 1 2 2. من نابێ بڕۆم، ئەبێ لێرە بەستم. 1 بیرم چۆن. 1 2 3. 2 3. تەنان. بیرکاری. بیرکاری زۆرترینیان لە بیرکاریەکەی ڕاستە؟ کۆنترۆڵ؟ بیرکاریە؟ بەڵێ. زۆر باشە. ئەڕۆینە لای شاشەکەمان، لە ڕێگەی شاشەکەمانەوە بزانین بیرکاری پێمانەڵێ چی و چی بکەین. باشە پێکەوە ئەڵێین 1 دیسان، ئەنجا 2 دیسان، ئەنجا 3 دیسان. 3 کۆی 9. من بیڵێم؟ 3 کۆی 9 12. ئای بژیت. هەر بژی داوڕێ جوانەکەم، دەست خۆش. زۆر سپاس. پیرۆزە ئانۆ گیان، دڵخۆش بووم کە یەکەم پەیوەندیمان بووی. خوات لەگەڵ. خواحافیز. خواحافیز، خواحافیز. زۆر باشە. هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی پێتان بڵم ناوەکەی حەزەکەن ناوەکەی بزانن؟ ئێوش پێم بڵێن یەک دوو سێ بۆی من ناوەکە بڵێم. مەردان. بەڵێ. سڵاو مەردان چۆنی؟ سڵاو دادتەوە. سڵاو مەردان گیان دڵخۆشم لەگەڵ مانای. مەردان؟ بەڵێ. زۆر باشە پێم بڵێ لە کوێ لەگەڵ مانای؟ ڕانیەوە. لە ڕانیەوە. ئای بژیت خۆشحاڵین زۆر زۆر. مەردان؟ بەڵێ. هەستەکەم ئەی بیتەوە تۆش ئەو هەستە دەیە؟ بەڵێ. جا دواتر دیاری جوانت بۆ ئاماداکەین و بۆ تەنێرین بۆ ڕانیە. زۆر باشە مەردان چەند ساڵی؟ 11. دوانزە تەمەن درێژ 20 ساڵە لە من بچووکتریت. منیش سیانزەم. زۆر باشە. با دەست پێکەین مەردان سەرەتا چەرخەکە پێکەوە ئەخلێرینەوە بزانین چیت بۆ دەرەچێ دواتر ئەو یاریە تاقیەکەینەوە پێکەوە. بەڵێ. باڵێ باڵێ هیچمان پێشکەشەکەی مەردان؟ بەڵێ. هیچمان پێشکەشەکەیت؟ ببورە. ببورە هەر بژیت یەک چەپڵە بۆ ببورە. زۆر باشە مەردان لە ڕێگەی مۆبایلەکە تۆ قسە لەگەڵ من کە دەنگی شاشەکەت کسکە. بەڵێ. زۆر باشە ئۆکەی زۆر باشە پێکەوە با بڵێن یەک دوو سێ. یەک. دوو خێرا بڵێ سێ خێرا بڵێ سێ. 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 چەند بە بەختی وەردان سێرکە چیت بۆ دەرچوو بیخوێنەرەوە ئەوە چیە هەر چۆ بین هەردووکی کامیان کامیان زیاترە پۆلەکان زیاترن قەینا هەردووکی باشە مەردان پۆلەکانمان بۆ دەرچوو گوێت لێمە؟ مەمنون. بەڵێ. پۆلەکانمان بۆ دەرچوو تۆ لە پۆلی چەند بووی؟ پێنج. پۆلی؟ پێنج. پێنج. کەواتە ئێمە ئەبێ ژمارە دە بکەینەوە وایە؟ بەڵێ. چی بەڵێ مردە؟ وانە ئەوێ ژمارە پێنج کەینەوە. ژمارە پێنج کەینەوە یان ژمارە دە؟ بەڵێ. ژمارە دەشمان نییە هاوڕێیان بینی خۆمان بێ. زۆر باشە با پێکەوە بڵێین یەک دواتر یەک. دوو دوو سێ. سێ هەی چەند خۆشە قاسپەی کەوێ. ئینجا مەردان بۆستە لەسەرم تا پرسیارەکەی تۆ دۆزمەوە. هاوڕێیان ئێوە ئێوە بۆچی سەیری دەستمەکەن؟ ئاه دۆزیمەوە. پرسیاری یەکەمی پۆلی پێنج. ئاه چەند ئاسانە. لە مانگی پیرۆزی ڕەمەزانیشە پێویستمانە بێت. زۆر باش بیخوێنمەوە هەموو کات پێویستمانە بێت بیخوێنمەوە مەردان؟ بەڵێ. باشە پرسیارەکەمانە ڵێ ئەو شتە چییە کە ناتوانیت بۆ چەند خولەکێک بەبێ ئەو بژیت؟ ناتوانیت بەبێ ئەو بۆ چەند خولەکێک بژیت ئەو شتە چییە؟ ئاو، هەوا، خواردن. ئاو، هەوا. ئەوە دوو هەڵبژاردنە هەڵبژارد نا یەک دانیان. مەردانەوە ئەڵی بۆی ئەگەر ئاوەکە نەبوو هەوا بێ بۆی هەواکە نەبێ ئاو بێ نا یەکێکیان هەڵبژێرە یان ئاو یان هەوا یان خواردن. هەوا. هەوا؟ بەڵێ. دڵنیایت؟ بەڵێ. باشە بۆچی هەوا؟ ئەگەر هەوا نەبێ ئۆکسجین نامێنێ. ڕاستە ئاوەکە توانین بۆ چەند کاژمێرێک بتوانین کە بەبێ ئاو بژین و خواردنیش ئەتوانین بۆ ڕۆژێ دوو ڕۆژ بەبێ خواردن بژین بەڵام هەوا ناتوانین. کەواتە یەک چەپڵەی بەهێز بۆ مەردان. زۆر سوپاست دەکەم. بژی مەردان گیان خوات لەگەڵ. دڵخۆش بووم کە مەردان لە ڕانیەوە لەگەڵمانا بوو. جا هاوڕێیان من ئەوە ماوەی چەندێکە بەرنامەی ژیری و دیاری ناکەم ماوەی چەند مانێکە یعنی من چەند مانێک گۆرانیم بۆ نەوتون ئێوە بۆچی بە من ناڵێن گۆرانیم بۆ بڵێن سەوتم خۆش نییە؟ گۆرانی نەڵێم؟ باشە نایڵم کێمان لەگەڵە کێمان لەگەڵا پێم بڵێن گۆرانیتان بۆ ناڵ باشە لیرەمان لەگەڵا ئەلو لیرە چۆنی؟ تۆ چۆنی دادە تەوار گیان؟ من زۆر باشم لیرە گیان تۆ چۆنی خێزانەکە و چۆنن خۆ چۆنی؟ من زۆر زۆر باشم تۆ چۆنی؟ یاخوا باش بی وەڵایی من تۆزێک تۆزێک ناساغم ئا قوڕگم چەند خۆشە سەڵا باشە بی منی ژوام تۆ ژوایت تۆ بەچی وات لێ هات؟ ئەلو ئەلو لیرە تۆ بەچی وات لێ هات؟ وەڵا ئاوی ساردم خواردەوە سەهۆڵی چاوام لێ هاو. ئۆ ڕاست دەکەی منیش ڕاستی تۆزێ سەرمام بوو لەبەرەوەی کە یەم بۆ دەوام بۆ کورسات ئێرە ساردە جا ڕۆژێکیان ئیتر زۆر سەرمام بوو ئیتر قورگم وای لێ هات تۆ ئاگاداری خۆت بە منیش ئاگاداری خۆمە بم. باش. زۆر باشە. زۆر زۆرم بیرە کردی. ئاه لیرە بە قوربانی بم منیش زۆر زۆرم بیرە کردی. لیرە من ناتوانم گۆرانی بڵم لە بەرکە قورگم ئاخۆ لیرە ژووتی منیش ناساغم ویستم بڵم تۆ گۆرانەکەمان ئەتوانیت؟ زۆر باشە لیرە گۆرانیەکمان بۆڵێ دەنگی تەلەفیزۆنەکانتان زیاب بکەن فەرموو لیرە. خوێندەواری خوێندەواری چرای ژینا ڕێگەی ئاواتی شیرینە سەرچاوی بیر و زانینە هۆشیاری و ڕاپەڕین خوێندەواری ئازادیە سەرفرازی و شادیە چاری دەردی هەژاریە لەناوبەری بێدادە خوێندەواری دەریای هەستە شەوقی لاڵی بیر و دەستە بۆ میللەت چەکی مەبەستە گزینگی وێژە و هەڵبەستە پەرتوو پیستۆڵی و ناوداری ئاوەدانی و گەشەداری گشت دانایان و زانایی هۆی خوێندنەوە خوێندەواری. هەر بژی لیرە یەک چەپڵەی زۆر بەهێز. دەست خۆش. زۆر زۆر خۆش بوو گۆرانیەکە دەسەکانت خۆش بێ. لیرە جا سێرکە ئێستا چەرخێکمان هەیە ئێمە دڵخۆشی؟ بەڵێ. پێم خۆشە منیش کام چەرخەمان زیا کردووە جا بزانین کە چیمان بۆ دەرەچێ پێشتر بۆ هەر بڕگەیەک دوو هاوڕێمان وەرەگر بەڵام ئێستا بە دڵی خۆتان و بە بەختی خۆتان ئەتوانن بڕگەکان تاقی بکەنەوە. تاقیکەینەوە لیرە؟ بەڵێ. کەواتە با بڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. کامیان؟ هاوڕێیانی کۆنترۆڵ کامیانە؟ باشە لیرە؟ بەڵێ. پێمانەڵێن لەبەرئەوەی کە بە یەکسانی وەستاوە ئەتوانی خۆت یەکێکیان دیاری بکەی بیرکاری و پرسیاری گشتی بیرکاری بەو شێوەی هاوڕێکەی ترمانە تر بوو کە ها ژمارەیەکی تیا بوو. با بیرکاری بێ. بیرکاری بێت؟ بەڵێ. منیش با بڕۆینە لای بیرکاری. بیرکاری. پێم خۆش بوو بیرکاریت هەڵبژارد زۆر زۆرم پێ خۆش بوو. بیرکاری ئاسانە. ئاخر منیش بۆیە پێم خۆش بوو بۆی کە تخوا گوێچکە بێنە لیرە. ئەزای بۆ پێم خۆش بوو بۆی کە براوە بیت. داتاوە ناتۆتە سەر شاشەکە. گوێ لە قسەکەی من نەبوو بە گوێچکە تاوتم گوێچکە زۆر کزە. دە باشە دەی با هەموو گوێی لێبێ وتم بۆیە پێم خۆش بوو بۆی کە براوە بی. ئێ. باش. باشە ناتۆتە سەر شاشە لە بڕۆی کە نەمان و توێ یەک دوو سێ بێ بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. ژمارە چوار ئەگەر کۆیکەیتەوە لەگەڵ ژمارە حەوتا ئەو کاتە ئەکاتە چەند؟ یانزە. یانزە؟ بەڵێ. یانزە یان 21؟ یانزە. یانزە بابزانین ڕاستە؟ بێگومان ڕاستە. دەست خۆش لیرە گیان خوات لەگەڵ. خوات لەگەڵ بێتەوە. قوربانە بم لیرە خوات لەگەڵ. ئازیزانم زۆر بیری ئەو دەنگەمە کرد. هاوڕێیان ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0 460 9999 هەروە 0 751 849 03 13. کەواتە با بگەڕێینەوە بۆ لای هاوڕێکانمان و بزانین کێمان لەگەڵە. سیدرامان لەگەڵە. سیدرا. ئەلو سیدرا چۆنی؟ من باشم سیدرا گیان تۆ چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ وەڵا لە سلێمانی. لە سلێمانیەوە سیدرامان لەگەڵا زۆر خۆشحاڵین. سیدرا مانگی پیرۆزی ڕەمەزانیشە پیرۆز بێت. لە تۆش پیرۆز بێ. قوربانە بم. پێم بڵێ ئەمڕۆ چی و کرد؟ بەڵێ؟ ئەمڕۆ چی و کرد؟ کاژمێر چەند هەستای لە خەو؟ وەڵا ببورە ناوی باوکم خەڵەت و ناوی هەرێمە هەرێز نا. بەڵێ هاوڕێیانی کۆنتڕۆڵ ناوی باوکی سیدرا هەڵەیە بۆمان چاپ بکەن ناوی کاک هەرێمە. بەسەر چاو سیدرا. زۆر باشە. باشە سیدرا پێت نەوتم ئەمڕۆ چیت کرد؟ وەڵا بەخۆم وەستامتی بە ڕۆژوو بینتر خەریکی سەعی بووم. ئێ خەریکی سەعیش بووی و بە ڕۆژووشی خوا قبوڵی کە. باشە ئافەرین. ئامین ئامین ڕۆژووی هەموو لایەک قبوڵ بێ. باشە سیدرا بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ. کەواتە با پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ حەزەکەی چیت بۆ دەرچێ؟ وەڵای هەرچێ بێ. هەرچێ بێ. هەرچێ بێ. پۆلەکانمان بۆ دەرچوو. چەرخەکەمان گوێ لێ بوو کە تۆ سەعیمە کرم ڕۆ بۆیە وتی بابزانم بە باشی سەعی کردووە. پۆلی چەند بووی؟ پێنج؟ باشە کەواتە بۆکسی ژمارە پێنجەکەینەوە با پێکەوە بڵێین یەک دووبارە دوو سێ. بۆکسی ژمارە پێنج و پرسیاری بام پرسیارە بێرم پرسیاری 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 ئەمێ پرسیارێکی ئاسان بێرم پرسیاری پرسیاری ژمارە چوار. سیدرا پەیوەندەکی داخرایەوە؟ سیدرا؟ بەداخەوە پەیوەندەکەی سیدرا داخرایەوە. پرسیارەکەش خینەوە باش بەس پرسیارەکەشی زۆر ئاسان بوو دڵنیا بووم ئەگەر بم خوێنایەتەوە بۆی براوە بوو بەڵام بە هیوام کە سیدرا گەر گوێی لێمە ئێستا پەیوەندیمان پێوە بکاتەوە بۆی کە بتوانێت دووبارە لەگەڵمانە بێت ئەم ڕۆژنا ڕۆژی دووشەممە یاخود چوارشەممە پەیوەندیمان پێ بکە ئازیزانم بە لە تەواوی مانگی پیرۆزی ڕەمەزانە شەممان دووشەممان چوارشەممان لەگەڵتانم واتە تەنها یەک ڕۆژ لەگەڵتانا نیم سێ ڕۆژ لە هەفتەکەیان لەگەڵتانم چەند دڵم خۆش. هەروەها ئەزیزان ئەو هاوڕێیانم کە براوە بن لە ڕۆژی یەکشەممەوە هەتا پێنجشەممە لە کاتژمێر دەی بەیانی هەتا. چواری پاژنیوەڕۆ ئەتوانن سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن لە دەباشان بۆ ئەوەی کە دیاریەکانیان وەربگرن. دیاریەکانیشیان زۆر سپاسی مینیسۆ ئەکەین، هەروەها زۆر سپاسی کۆدۆمۆ ئەکەین کە دیاری زۆر باشی بۆ هاوڕێکانم ئامادە کردووە. جا ئابیرم نەچێ مینیسۆم شتێکی پێوتم، پێیوتم ئەو هاوڕێیانەت کە یەن لە مینیسۆ شتەکڕن، واتە لە ئەگەر بێت و لە فاملی مۆڵ بێت یاخود لە ماجدی مۆڵ بێت سەردانی مینیسۆ بکەن، ئەگەر لە 25,000 زیاتر بکڕن 10% داشکاندن وەرەگرن، بەڵام ئەبێ ناوی هاوڕێیەکم بڵێن، هاوڕێ نزیکەکەی منەزان ناوی چیە خۆوایە؟ زیتەڵا. ئەگەر بە ناوی زیتەڵەوە بڕۆن 10% داشکاندن لە مینیسۆ وەرەگرن. ڕێیان ڕێیانمان لەگەڵایە و نەڵی داخراوە. ئەلو ڕێیان گوێت لێمە؟ باشە ڕێیان لە لای من ئەڵێ بەڵێ گوێتان لێ ئێوە هاوڕێیان؟ ڕێیان ئەڵێ گوێم لێ خۆی. ڕێیان چۆنی؟ ڕێیان تۆ ڕێیانی یان لاڤەی؟ باشە چاوەڕێکەین تا پەیوەندەکەمان بۆ چاکەن بزانین. ڕێیان پەیوەندەکەی داخراوەتەوە، هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی لاڤا. لاڤە چۆنی؟ باشم. یاخوا باش بی. بە ناوی ڕێیانیشەوە وەڵام تایەوە. چۆنی لاڤە؟ باشم. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ لە کەرکووکەوە. لە کەرکووکەوە. ئەوەی کە ئەیوت پۆلێ مناڵ بەڕێوەن هەموو میوە نی ئێوەن دەدوێن بەزمە نی کوردی کوردن ناتە وەی ئێوەن. زۆر دڵخۆشم کە لاڤا پەیوەندی پێ مانەوە کردووە. لاڤا؟ بەڵێ. بەرنامەی ژیری و دیاری کە ئەمڕۆ گەڕایەوە سەر شاشە و لەگەڵ تانایە بە تەواوی مانگی پیرۆزی ڕەمەزان، پێمان بڵێ ئیتر شەمان و دووشەمان و چوارشەمانیش سێرمانەکەی بینەرمانە بیت؟ بەڵێ. کەواتە لاڤە تۆ لێرەوە بە هاوڕێکانمان بڵێ، بڵێ هەموو شەممە و دووشەممە و چوارشەممەیەک کاژمێر 4 بۆ 5 بینەری بەرنامەکەی دادەتەوار بن کە ناوی ژیری و دیارە. دەی. هاوڕێیان چۆنن؟ بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژانێکی شەممە و دووشەممە و چوارشەممان کاژمێر 4 بۆ 5 بەرنامەی ژیری و دیاری دەست پێکە، هەمووتان چاوەڕێ بن. پەیوەندی نەکەن، چاوەڕێ بن. پەیوەندی با بکەن. پەیوەندی با پێ بکەن. هەر بژی یەک چەپڵەی بەهێز بۆ لاڤا. زۆر باشە. لاڤا ئێستا من لە لای چەرخەکەوەم، پێکەوە ئەڵێن یەک دوو سێ و چەرخەکەمان ئەخولێنینەوە. باشە. باشە. یەک، دوو، سێ. سێ. جیاوازی دیاری دیاری بۆ دەرچوو لاڤا پیرۆزە. یەک چەپڵەی بەهێز پیرۆزە. هەر بژی لاوە گیان، دڵخۆش بووم کە بەختەکەت زۆر باش بوو بەبێ ئەوەی کە هیچ پرسیارێک لێ بکەین یەکسەر دیاریت بۆ دەرچوو، واتە براوە بوویت. هاوڕێکی ترمان وەرەگرین بە ناوی ئایا. باشە بە ناوی ئایا. ئایا؟ بەڵێ. چۆنی؟ باشی. یاخوا باش بی، من باشم، تۆ چۆنی؟ وەڵا عەیبم نییە. یاخوا قەت عەیب نەبێت. ئایا لە کوێ لەگەڵمانای؟ لە کەلارەوە. لە کەلارەوە. ئایا لەگەڵمانایە؟ زۆر دڵخۆشم ئایا گیان. پێشتر پەیوەندیت پێوە کردبووین؟ بەڵێ. کەواتە ئەمڕۆژ لەگەڵمانای، دڵخۆشم. چەند ساڵیت؟ 12. 12 جار تەمەن درێژ بی. ئایا پێم بڵێ حەزەکەی تۆش وەکو لاڤە یەکسەر دیاریت بۆ دەرچێ و براوە بیت؟ کەواتە با بزانین چەرخەکە چیمان پێڵێ. باشە یەک دوو سێ. چەرخەکەمان ئەڵێ پۆلەکانەوە بۆچی لە زۆربەیە پۆلەکانمان بۆ دەرەچێ پۆلەکان ئایا لە پۆلی چەند بوویت؟ پێنج. حوت حوت بێژنەم زانی. قەیچێکە پێنجەکان گۆڕین بە حوت. باشە کەواتە ئەبێ box ی ژمارە حوت بکەینەوە بۆ ئایا لە برۆی کە لە پۆلی حوتە و با بزانین چ پرسیارێکی بۆ دەراچێت. یەک دوو سێ هەر بژی دایە. بەیوام کە براوە بیت. پرسیاری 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 ژمارە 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 یەک بەشکم بدۆزمەوە دۆزیمەوە. پێناسەیە لە زانستا باشی؟ وەڵا باش. زۆر باشە پرسیارێکی ئاسانە پێناسەی یەکێکە لەمانە پێمانەڵێت پرسیارەکەمان پرسیارەکەمان ئەڵێت زانستێکە دەکۆڵێتەوە لە بەشە ڕەقەکەی زەوی. ئەمە چییە؟ زەوی ناسیە یاخود زەریا ناسیە یاخود نەخۆشی زانیە؟ با بێتە سەر شاشە جارێ. با بێتە سەر شاشە جارێ. بەس یەکسەر دیارە وەڵامەکەی. هاوڕیانی کۆنتترۆڵ جێزان وایە؟ بیخوێنمەوە بۆت زانستێکە دەکۆڵێتەوە لە بەشەڕەقەکەی زەوی زەوی ناسی زەریاناسی نەخۆشی زانی کامیان؟ زەوی ناسی. زەوی ناسی و یەک چاپڵای بەهێز. پیرۆزە پیرۆزە گیان خوات لەگەڵ دڵخۆش بووم کە لە کەلارەوە لەگەڵمانا بووی ئازیزانی من خوات لەگەڵ. ئازیزانی من زۆر دڵخۆشم بەردەوامە بین لە دوای ناوبڕێک بەڵام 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 با سەرەتا ژمارەکان بخوێنمەوە بۆی کە هاوڕێکانم بتوانن هەوڵ بن کە پەیوەندیمان پێ بکەن. ژمارەکانمان 0770 460 9999 هەروەها 0751 849 03 13 ئەگەڕێمەوە بۆ لاتان. گەڕامەوە بۆ لاتان. ژمارەکانمان 0770 زۆر سەختە ئەوە بیخوێنمەوە با بیکەمەوە بە سەوتە ئاسایەکەی خۆمان. سڵاوتان لێبێ ئازیزان گەڕاینەوە بۆ لاتان بەردەوامین لە بەرنامەی ژیری و دیاری ژمارەکانمان بۆ ئەوەی کە بتوانن پەیوەندیمان پێ بکەن 0770 460 9999 هەروەها 0751 849 03 13. سپاس بۆ سپۆنسەری بەرنامەکانمان واتە سپۆنسەری بەرنامەکانی ماوەی مناڵان و بەرنامەی ژیری و دیاری کە ئەویش مینیسۆ هەروەها کۆدۆمۆش زۆر سپاسیانەکەین کە دیاری باشیان بۆ هاوڕێکانم ئامادە کردووە کە توانن سوودی لێ ببینن ئەرۆڵا. زۆر باشە ئەگەڕێینەوە بۆ لای مناڵەکانی هاوڕێم بابزانین کێمان لەگەڵە توخوا بەڕاستە ئاڵێمان لەگەڵایە دەستخۆش ئاڵێ. سلام علیکم. علیکە سلام ئاڵێ گیان چۆنی؟ یاخوا باش بی ئاڵێ لە کیۆ لەگەڵمانای؟ لە هەڵەبجەوە ئاڵێ لەگەڵمانایە دڵخۆشم ئاڵێ خێزانەکە و چۆنن؟ زۆر باشن. یاخوا هەمیشە باش بن. سڵاوم هەیە بۆیان سڵاوێکەکەم تا هەڵەبجە. ئاڵێ لە پۆلی چەنی؟ یەک. لە پۆلی یەکی ئەی کە جوانی تەمەن درێژ بی یاخوا. زۆر سپاس. باشە پێم بڵێ تۆ ماوەی چەندێکە بینەری بەرنامەی ژیری و دیاریت؟ دەمێکە. دەمێکە؟ ساڵە بێت وایە؟ ئەی بۆ ماوەیەک دابڕین لە برۆیی کە پێکەوە ستاف سەرقاڵی ئەو بووین کە ستۆدیۆکەمان تازە بکەینەوە ئەو ماوەی کە ئێمە دیار نەمابووین زۆر بیرتەکردین دڵم پڕ بوو زۆر باشە با بڕۆینە لای چرخەکەمان منیش بەڕاستی بیرمەکردن جا بۆی ئەو پرسیارانەتان لە یەکەم بزانم کە ئێوەش بیری منتان کردووە چکۆ من بەڕاستی زۆر بیرمەکردن. زۆر بیرمەکردی دادتەوە. منیش زۆر زۆر ئەوەنە سێرکە لە چرخەکە زیاتر ئەوەنە گەورەتریش. قوربانی با چەرخەکە پێکەوە بخلێنینەوە بزانین کە چیمان بۆ دەرەچێ یەک یەک دوو سێ تکا یەکسەر دیاریمان بۆ دەرچوو تکا یەکسەر دیاری دەرچوو. بیرکاریە؟ هاوڕێیانی کۆنترۆڵ بیرکاریە وایە؟ نازانم. پرسیاری گشتیشە باشە هاوڕێ جوانەکەم تۆ پێت خۆشە کامیان هەڵبژێری؟ بیرکاری. بیرکاری بۆچی بیرکاری لەبەرەوەی کە باشی لە بیرکاری لەبەرەوەی زۆر ئاسان و خۆش کە جوان باشە لەبەرەوەی کە زۆر ئاسان و خۆشە پێکەوە ئەڵێین یەک دوو سێ بیرکاری وەرە ئەگەر ئەم جارە پێچەوانەی کەنەوە واتە پێشتر وتمان کۆ ئەم جارە ئەڵێن کەم حەوت کەم چوار ئەکاتە سێ دڵنیایت کەواتە با پێکەوە چەپڵەیەک لێبین. هەر بژی هاوڕێ جوانەکان پیرۆزە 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 خوات لەگەڵ. ئێستا هاوڕێکی ترمان لەگەڵایە بە ناوی محەممەد. بابزانین محەممەد چۆنە. محەممەد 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 چۆنی؟ باشی من باشم تۆ چۆنی؟ باشم وەڵا. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلەیمانی شارەکەم ئەو گۆرانیم بیرماوە هاوڕیانە زانی زۆر باشە محەممەد چەند ساڵی؟ دوانزە. دوانزە ساڵی تەمەن درێژ بی زۆربەی هاوڕێکانمان دوانزە ساڵ بوون ئەمڕۆ محەممەد بەڵێ. پێت خۆشە کە لە ڕێگەی چەرخێکەوە ئەتوانین کە بەختی تۆ تاقی بکەینەوە؟ بەڵێ. کەواتە بڵێن یەک دوو سێ؟ بەڵێ. با بڵێین یەک دوو سێ. سێ. ئەرێ بیری بووکەڵەکانەکەم تکایە بووکەڵەکان دەرچۆ. تکایە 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 تکایە. بووکەڵە دووبارە دیاری دیاری پیرۆزە محەممەد هەر بژی پیرۆزە خوات لەگەڵ هاوڕێیان زۆر حەزەکەم بەختی خۆم تاقیکەمەوە ئەتوانم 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 باشە بە قۆڵم هەڵکەم پێم بڵێن یەک دوو سێ باشە. بەدڵی خۆت دەی دیاری. بە دڵی خۆم بە دڵی خۆم بە دڵی خۆم واتە گۆرانی. بەڵێ ئەوە چاوم لەسەری بوتم تکات لێکەم تۆم بە دڵی خۆت بۆ ئەوی کە بتوانم گۆرانی بڵێم ئەتام گۆرانیتان بۆ بڵێ قەیناکە باشە جا سەیرەکەی بیرم چۆتەوە کە گۆرانی چی بڵێم. ناوی شتێکم پێ بڵێم بۆ تارەکەم بۆ گۆرانی. ئەی چەند خۆشە قاسپەی کەوێ هەڵمان دەستێنێ لە خەوێ ئەی کەوەکەی باڵ نەخشین باڵندەی جوان و ڕەنگین دەنگت وەک مۆسیقایە ئاوازی خۆشی تیایە دەنووکت سوور و ئاڵا سەرباری ئەوەش کە دەنت خۆشە و زۆر سپاس بیرم چۆ. لە کۆتایە توانیم گۆرانیەکتان بۆ بڵێم. با بگەڕێینەوە بۆ لای هاوڕێکانمان سپاس بۆ چەرخەکە زۆر سپاس ئارۆمان لەگەڵا ئارۆ پەیوەندی پێوە کردوین ئادی با خێرا بڵم ئارۆ چۆنی ئارۆ بەڵێ چۆنی باشم وەڵا ئەوە چۆن پەیوەندیت پێوە کردین وەڵا وەڵا هەر پەنجەم یا هەر بەوەیە پەیوەندی کرا بەڕاز ئیتر یەکسەر پەیوەندەکە کراوە ئێمەش هەڵمانگر ئا ئا چەند باشن ستافی ژیری و دیاری چۆنی ئارۆ باشم وەڵا یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای وەڵا لە سلێمانی. لە سلێمانیەوە ئارۆمان لەگەڵە ئەی من ئەمێ بزانم ئارۆ چەند ساڵە؟ یانزە ساڵمەوە. یانزە؟ ئەرە وەڵا. ئەرە وەڵا یاخوا تەمەن درێژ بی ئارۆ ئارۆ گۆرانەکەم خۆش بوو؟ ئەرە وەڵا. هاوڕێیان نیان نەهێشت کە گۆرانی بڵم لە برۆی کە تۆزێک ناساغ بووم بەڵام هەر حەزمە کرد بیڵم باش بوو چەرخەکە هاوکاری کردم بە دڵی خۆمم بۆ دەرچوو. باشە با پێکەوە بزانین ئارۆ چی بۆ دەرەچێت یەک دوو ئارۆ سێ ئارۆ سێ ئارۆ سێ. دۆزینەوەی بوکەڵەکان یاس تکا مەڕۆ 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 ببورن زۆر دڵم خۆش بوو. دۆزینەوەی بووکەڵەکانمان بۆ دەرچوو ئارۆ با بڕۆینە لای بووکەڵەکان ئەزای من لە کێکەوە چاوەڕێکەم باشە ئارۆ بەڵێ بەڵێ دۆزینەوەی بووکەڵەکان لە ڕێگەی ئەوەوە ئەبێت کە سەرەتا پیتێکمان پێ بڵێ بزانین چ بووکەڵەیەکی تیا ئەنجە بووکەڵەکانمان گۆڕیوە هاوڕێیان بووکەڵی نوێمان هێناوە. بوکەڵی نوێمان هێناوە. بابزانین ئارۆ چی بۆ دەرەچێت؟ ئارۆ؟ پیتەکانە بینی؟ چ پیتێک؟ باشە پێم بڵێ چ پیتێک؟ وەڵا پیتی ش. پیتی ش. ش کەواتە بابێت با بە بێدەنگی پیتی ش بکەینەوە. یەک بڵێ دوو. دوو. سێ. ئای کە جوانە. ئەو ورچەمان بۆ دەرچوو کە لە ناو بەفرایە سەربان بوو ئارۆ خێرا پێم بڵێ ورچەکەی تر لە کوایە؟ ورچەکەی تر ئارۆ ئەبێ لە چ پیتێکا بێ؟ ئەتوانی سێ پیتی ترمان پێ بڵێ؟ باش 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 باشە چ پیتێک؟ پیتی وۆ. پیتی وۆ. نزیکە لە خۆمەوە با بیکەینەوە یەک دوو سێکەم چی تیا؟ سێ. ئەو گوڵە جوانەی تایە. بەداخەوە ورچەکە نەبوو. دانەیەکی ترمان پێ بڵێ. پیتێکی تر. پیتی د. س. د د. ز ز پیتی ز ز ز ز ز ز ز. د د. د. ئا. واتە ڕەنگی سەوز. بیکەینەوە؟ بەڵێ. یەک. دوو. سێ. سێ. نایکەمەوە. بیگۆڕە. پیتێکی ترمان پێ بڵێ. ر ر. ر ر ر ر کوا ر؟ ر تەنیشتی د. با بیکەینەوە یەک دوو سێ. هەر بژیت یەک چەفڵەی بەهێز. هەر بژی ئارۆ گیان. پیرۆزە خوات لەگەڵ. زۆر باشە کۆتا پەیوەندی وەرەگرین کۆتا پەیوەندی کۆتا پەیوەندی بۆ ئەمڕۆ واتە ڕۆژی دووشەممە و چوارشەممە کاژمێر چوار بۆ پێنج ئەگەڕێمەوە بۆلاتان بەڵام کۆتا پەیوەندی بۆ ئەمڕۆ بە ناوی ئارۆس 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 جوابم ناتەوە ئارۆس هاوڕێت ئارۆس لەگەڵمانە ماوە ئارۆس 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 بۆچی وەڵاممان نایەیتەوە؟ ئارۆس بەداخەوە پەیوەندەکەی داخراوەتەوە بۆیە وەڵامان نایەتەوە هاوڕێیەکی ترمان لە جێگەی ئارۆس وەرەگرین بابزانین ئەو هاوڕێی ترمان ناوی چییە؟ جا هەتا هاوڕێیانم پێمەڵێن کە ناوی هاوڕێکەی ترمان چییە با من پێتان بڵێم کە ڕۆژانی شەممە، دووشەممە، چوارشەممە کاژمێر چوار بۆ پێنج بەرنامەی ژیری و دیاری لەگەڵتان نابێ بە شێوەیەکی ڕاستەوخۆ کە پەیوەندیمان پێواکەن و منیش پرسیارتان لێکەم و دواتر دیاریتان پێشکەشەکەم. هاوڕێیەکمان لەگەڵە بە ناوی ئاوات کە تەمەنی دوانزە ساڵە. ئاوات؟ بەڵێ. چۆنی؟ وەڵا باشم کاک. یاخوا باش بی. لە کوێوە لەگەڵمانای؟ لە هەڵەبجەوە. لە هەڵەبجەوە ئاوات پەیوەندی پێوە کردوین سڵاوتان لێبێ خانەوادەکەی ئاواتیش چۆنن بە هیواین کە زۆر باش بن ئاوات بەختت هەبوو کە لە کۆتاییە توانیت پەیوەندیمان پێوە بکەیت و کۆتا هاوڕێمان بی جا بە هیوام کە چرخەکەش بە هەمان شێوە بەختێکی باشت بۆ بێنێت پێکەوە بڵێن یەک دووسێ بڵێن ئاوان باوان باوان ئەم هاوڕێمان ناوی باوانە زۆر باشە باوان ئاوان ئاوان زۆر باشە ئاوان با پێکەوە بڵێن یەک دووسێ دوو سێ ئاوان. بابزانین جیاوازی دیاری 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 ئەوان دیاریمان بۆ دەرچوو وایە هەر بژیت پیرۆزە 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 ئاوان گیان دڵخۆشم کە زۆر بە خێرایی توانیت براوە بیت. خوات لەگەڵ هەموو هاوڕێکانم کە تایسە براوە بوون ئەمڕۆ لەگەڵمانا بوون پەیوەندیان پێوە کردبووین پیرۆزیان بێ بە هیوام کە ڕۆژێکی خۆشیان تایستا بەڕێ کردبێ ڕۆژ و تاعەتی هەموو لایەک قوبوڵ بێ ڕۆژانی شەممە. دووشەممە، چوارشەممە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانابم لە بەرنامەی ژیری و دیاری کاژمێر 4 بۆ 5. ئەو هاوڕێیانەشم کە براوە بوون ئەتوانن لە کاژمێر 12ەوە، واتە لە نیوەڕۆ هەتا کاژمێر 4، سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن لە دەباشان هەموو ڕۆژێک بۆ ئەوەی کە دیارەکانیان وەربگرن. دیارەکانیشیان کە کۆدۆمۆ هەروەها مینیسۆ بۆی ئامادە کردوین، زۆر سپاسیانەکەین و مینیسۆش بەڵێنی بە هاوڕێکانم یاوە ئەگەر سەردانی shop ەکەیان کەن، واتە دوکانەکەیان کەن، 10% داشکاندن وەرەگرن، بەڵام ئەبێ ناوی زیتەڵەی هاوڕێم بڵێن بۆ ئەوەی کە داشکاندنەکە وەربگرن. زۆر باشە، من زۆر دڵخۆش بووم کە لەگەڵتانا بووم. بەیانی نا، دوو بەیانی، واتە ڕۆژی دووشەممە کاتژمێر 4 ئەگەڕێمەوە بۆلاتان بۆ ئەوەی دیاری زیاتر پێشکەشی هاوڕێکانم کەن هاوڕێکانم کەم. تا ڕۆژی دووشەممە بە خواتان سپێرم، خواتان لەگەڵ، خوافیز.